الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. بینرانی عزیز و خوشوی سلام و رحمت و خوشویستی و بزهی خواهد تا نصر به زور خوشحال این که لیقه هیتری برنامه کتن به یوی خوشویز گشتین ها به ایتنی خواهی پروردگار لعلقه او رو دا بس لدیمنه چی خوشین و بهش دکین اویش بریتیه ل او حوریانی که خواهی پروردگار داینا و با اهلی بهشتی حوری دیاره لناو بهشتا که خواهی پروردگار رازاندویتی و بس بگلو گلزار و تافگه و او کانی و شلالات و آنه نه رازاندو تا بلکو دفرمه ولکم فی ها ما تشتهی انفسکم ولکم فی ها ما تشتهی انفسکم ولکم فی ها ما تدعون لناو بهشتا هرچی که نفسی انسان حزیله به هی و هرچی انسان دعواشی بکا پیشکشی دکره نزولا من غفور الرحیم اول لان خواه پروردگار و بخش راوا يعني او بهشتا خوشيكاني لوي دايكا هرتشيكي تو حسكي ما تشتهي انفسكم هرتشي نفسي انسان ارزوي بكا حزي ليبي لنا بهشتا بوني هي هرتشيكي نفسي انسان ارزوي بكا لنا بهشتا وجودي هي لها مشتكيش كي انسان تماشايكا وجوان بي ورازاو بي ودلي انساني بو يبسي لنا بهشتا بریتی لا او حوریانی که لوی دا هن مفسیرین اکان دلین بوی پیده گوتری و حور العین لبروی حوری اکان زیادر چون دلت چاویان گوره و چاویان کراوه حتی خواهی پروزگار لقرآن که باسی او حوریانی بهش دکا دفرمه حور العین که امثال اللؤلؤ المکنون او حوریانی که پیانده گوتر حور العین وکو درو مرواریو گوهری کی شارا وان اگر گوهر یک بینی درو مرواری یک بینی کله بنی دریا کان هنه وشتی کی زور جوانو زور سرنز راچشن لسری دای به پوشی به پرده کی تنک شارا و به چون نسن سرنز دا جوانی کیا او حوری لنا او دا بو شوی دیارا و تا حوری بهشت لنا او برگی کلبریتی د دروشیته وا شوقی ها کامثال اللؤلؤ المكنون یعنی کانهن اللؤلؤ الابيض وكل لؤلؤ اسپیوانا لنا بهشتي خوای پروردگار ده یا کانهن الياقوت والمرجان وكو ياقوت مرجان وان ياقوت مرجان هر دوک ماده بقیمتن چون دلیل اوکن لسر دنیا براستی زور بدگمن اوانا دزدکون شیخی سعدی رحمتی خواهی پروردگار لبی که تفسیر او آیت دکا دفرمه لناو چاویان دا رشایتی اکایا و سرنز راششانی که جوانی تدایا و لروی گوریش و گوری یعنی چاوی حوریکانی بهشت هم رشن هم گشن هم گورن اگر بچین بناو فرموده و آیت کان قرآن دا بگرین درباره او صفت جوانانی که لوی دا بونیان هی لا درباره حوری کانی بهشت سن صفتی کان هی یک لصفت کانی اویا لناو خی مکانی خویانن واتا بس درچونیان کما یعنی خاص خواهی پروردگار اوانی درست کردوا دان بخشه بچه دان بخشه بو کسانی کوا عبادت یان کردوا عبادی متقینن دفرمه حور مقصورات في الخيام حور يكان بس لناو خيمكاني خويا عندان لناو طبعا خيمي بهشتيش تشندا بس سقفكي دقاتا اسمان سقفكي تنزيكي شيلف ميل برزة يعني بس بويك بو حور يكاني بهش باز ذكري بو جوان يكاني حوري بهش باز ذكري كبيغمري خواد فرمي صلى الله عليه وسلم إن أول زمرة يدخلون الجنة على صورة القمر ليلة البدر أول جماعة يعني تاقمية كم لبهشت كذا سنبونا وبهشت جماعة يكم كبروا بهشت بري ذكرين وكو مانجي شوارد دمو تشاويان ددرو شيتوا شوقي ددا ودفرمي ثم الذين يلونهم كأشد كوكب دري في السماء أويل جماعة دوم كذا تيتنبونا وبهشت
وەکو ئەستێرەیەکی درەوشاوەوان، وەکو ئەستێرەیەکی شەوقداروان، ئەستێرەیەکی دوڕی کە ئەستێرەیەکی شەوقی هەیە. قلوبهم على قلب رجل واحد، دڵیان هەموو یەکە. یعنی وە نەبێ بڵێ هەرێکە تەبیعەتێک بن، ئەمە بۆ لە دنیادا پێکەوە ناحوێنەوە خەڵک لە ناو عائلەکاندا چێشە دروست دەبێت، لە ناو گەڕەک و گوند و شار و لادێیەکانمان خەڵک تەبیعەتی لێک جوایە، یەک دەڵە دەبێ شتە وابێ، ئەوکەی کە دەڵە دەبێ وابێ. یعنی یان حتا لە ناو عائلەیەکدا یەک حەزی لە جۆرێک لە خواردنە، ئەو حەزی لە تەعامێکی دیکەیە. زۆر جار لەوانەیە لە خواردنی دروستکردنی مەغریباندا کاتێک کە ئیفتار دروست دەکرێت چێشە لە عائلێک دروست بێ بۆ ئەوە دروست کرد و ئەمن ئەوە منە دەخوارد، بەڵام لە ناو بەهەشتا هەموویان یەک تەبیعەتیان هەیە، هەمویان یەک بۆچوونیان هەیە، یەک دڵیان هەیە، دڵێکی صاف و بێگەردیان هەیە، یعنی تەبیعەتیان یەکە. جا پێغەمبەر دەفەرمێن لە اختیلافە بەینەهوما لا تەباغض، جیاوازی نییە لە نێوان ئەهلی باشتیدا، ڕاجیایی نییە. ئەرێت و بۆ هاتکرد ئەوامە ڕۆ وامەکە، وەڕق لێبوونەوەش نییە لە بینیان، واتە ڕق لێبوونەوە نییە لە بینی ئەهلی بەهەشتیدا. لیکل امرئ منهم زەوجتان، بۆ هەر یەکێک لەوانەی کە ئەهلی بەهەشتن دوو ئافرەتی پێدەبەخشرێ، هەر کەسێک کە وا بچێتە بەهەشت دوو ئافرەتی پێدەبەخشرێ. یورا مخ سوقهن من وراء العظم واللحم من الحسن، من وراء العظم واللحم من الحسن. یاخود پێغەمبەر دەفەرمێ صلی الله عليه وسلم جوانی ئەهلی بەهەشت لەو حۆریانەی کە پێیان دەبەخشرێ مۆخیان دیارە، واتە ئێسکی ناو گۆشتیان دیارە، لەبەرەوە ئەوەندە شوشەین، ئەوەندە ڕوونە جەستەیان، تاوەکو وای لێدێکە ئەو ئێسکەیکەوە گۆشتەکەی پێوە ڕاوەستاوە دیارە. ئەوە چێ و فەرموودەی ڕیوایەت کردو ئیمامی بوخاری دەکاتە فەرموودەیەکی سەحیحە لە فەرموودەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. دەموچاویان وەکو لە فەرموودەی پێغەمبەردا هاتووە صلی الله عليه وسلم، دەموچاویان وەکو ئاوێنە وایە، جەڵدیان سافە، پێستیان ڕوونە. و لە فەرموودەی کردا هەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەوەندە جوانتر بۆمان ڕوون دەکاتەوە. واللهی ئەو بەهەشتە جوهدی دەوێ، ماندووبوونی دەوێ، ئارەق و خوێنڕشتن و تەقوا و عیبادەتێکی زۆری دەوێ. وەکو چکە پێغەمبەر دەفەرموو حفەت الجنة بالشهوات، بەهەشت بە خۆشیەکان دەورە دراوە، بە ناخۆشیەکان دەورە دراوە، بە شەهواتەکان دەورە دراوە. یعنی چی؟ حفت الجنة بالمكاره، حفت النار بالشهوات. حفت الجنة بالمكاره يعني چی؟ بەهەشت بە ناخۆشیەکان دەورە دراوە، یعنی دەبێ بە ناخۆشی دەگەیە و شوێنە، یعنی بە ناڕەحەتی دەگەیە و شوێنە، هەروە ئاسان نیە تۆ بچی ناو بەهەشت. بۆیە پێغەمبەر دەفەرمێ لەو ئەن امرأة من نساء أهل الجنة طلعت إلى الأرض لأضاءت ما بينها ولملأت ما بينهما ريحا ولنصيف على رأسها خير من الدنيا وما فيها. لفرمو ديك داك إمام بخاري وما دجرته دفرمي أو آفرتيك لبهش داية أقر بيتو اطلاع بك أو بيت السر دنيا، واتا أقر بآفرتيك بهش دي بيت السر دنيا، أو دنيا برزكا لشوق، يعني شوق للروج دبري. ئەگەر بە شەو بێ دەبێتە ڕۆژ، ئەگە بە ڕۆژ بێ شەوقێکی کەمان بۆ دروست دەبێ. و پێغەمبەر دەفەرمێن صلی الله عليه وسلم ئەو دنیای پڕ دەکا لە بۆنی خۆش، ئەو دنیای پڕ دەکا لە بۆنی خۆش. و دەفەرمێت تەنها ئەو چەفیەی یان ئەو لەچکەی کە بەسەری خۆیدا دای دەدا باشترە لە هەموو دنیا و ئەوەی کە تێشیدایە. یعنی تەنها چەفیەکەی سەری باشترە لە هەر هەموو دنیا و ئەوەی کە تێشیدایە. بەڕاستی بەهەشتێک کە ئەوە خۆش و ئەوانە براوە بێ و ئەو هەموو خۆشی و تام و چێژەی لەسەر بێ، بۆ ئێمە لە پێناو شتێکی وا دنیاییدا ئەو خۆشی گەورانە دەستە خۆمان بدەین. خوا ئافرەتێکی بەهەشت کە تەنها بەهاتنی بۆ سەر دنیا دنیا پڕشەوق بکا. ئەگەر چەفیەکەی سەری باشتر بێ و لە هەموو دنیا و ئەوەی کە تێشیدایە، ئەگەر دنیا پڕ بکا لە بۆن گەنجی بەڕێز، ئێبم بە دوو چی کەوتون، بە دوو چ شوێنێکدا دەڕۆین، چ شتێک ئێوەی هەڵخەڵەتاند و ئێمەی بەرەو شوێنێکی خراپتر برد؟ نەخێر، فەرمون ئەوە ئافرەت، ئەوە بەهەشت، ئەوە حۆری، ئەوە جوانیەکانی بەهەشت، ئەوە ڕووبار و تافگە و ئاو شەلالاتی بەهەشت. تەنها دنیا چەند پێنج و دوو ڕۆژێکە ئێمە ئەو دنیا بەجێ دێڵین،
و برو بهشتی که نبراو دروین ان شاء الله. خوای گور ل قران پیروز ده فرمه ان انشأناهن ان شاء فجعلناهن ابكارا. نوی بونو هله بهشت یعنی همو جاره که استکان سر لنوی دس پیدا کنوا کن نبشتی بهشت افرد قط جنی همو دمه هر کچا واتا قوناغا کان نابرن چون اگر افرد لقوناغی منالی نی هتا ببیتا گنج ولا گنجیش ببیتا جن لجنی بیتا پیری جن شتیوانی همو دمه با کچیتی و با جوانیتی خوی دمه نتاو وكواعب اتراب اخوي غورك القران بس كواعب اتراب ما بدك الضحاك ضل ما بس اوي 8 ان يكتمنا وتال 8 سيوسي صاليده قد لو بيرتر نابي لو ناشر انتر نابي يعني 8 ك لا لوتكي جواني ريكو بيتش خويدا ابن حجر لمجاهد جيرته ضل وعربا اترابا يان وكواعب اترابا من بس تا مردکی خوی زور خوش ده واتا یک لمواصفات کانو لصفات کانی حوری بهشت اویا مردکی خویان زور خوش ده یکم حوری بهشت لناو خیمه کانی خویان ده ناش ندر جوان یکانیان بز بو پیاوکانی خویانه و هر وها پیاوکانی خویان زور خوش ده یعنی اوانه هم صفتی جوانن حور یکانی بهشت پاکیشن یعنی به هیچ شوی پیس نابن حتی خوای پروردگار لقرآن ده فرمه ولهم فیها ازواج مطهره وهم فیها خالدون لناو بهشتا افرتان یعنی ازواج اوانی که هنه پاکن مطهرن خاوینن حتی هتاش دمین نو تیدا دکوات عزیزان اوی که لبهشتا هیا پاکا اگر ایما لز دنیا دا لن لو پیسیانی که همانه زوزر انسان لپیسی بوگانیوی خوی بیتاقد ده بی بلان حوریکانی بهش بونیان دنیا پردکا ای بلان آفرتی دنیا اگر ده شوشش هزار شوشش لخوی دا نتوانه مالکی خوی همون پر بون که یعن گرکی خوی پر بون که او بونه تصنیعیانه زور زور نیف ساعت یک ساعت یک دمینه توا بس حوری بهش همو دمی او بونه خوشی لیده و همو دمه پاکا صلمی نیا لیکی نیا پیسو میزایی نیا هیچ لوشتانه نبینه که افرتانی دنیا دیبینه دکواتا پیوانیش به همان شوا حتی او خوارنی که بهشتیکان دیخون دویت عرقی او عرقا بونی یک جار خوشو جوانه یچی کل صفت جوانکانی او افرتانی که پیشکش با پیوانی بهش دکره فیهن قاصرات و طرفی و حتی چاوی هم بز لسر پیاوکانی هنه هی چاونا جیره بولایی چی که تماشه اولای ناکه تماشه بز پیاوکی خوی دکا و حتی دلی بز لسر پیاوکی خوی دی لدنیا دا ایمه دبینین که او رو دنیا بچه شویگ دروا ایمه چی من بسر هاتوا لوز عوض روفو جیانک دن که بحقیقت زور زره خیانتی گوره گوره روده دا لبینی جنو مردکان دا بلام لبهشتا افرتانی بهشت بس چاوی هم بری و تا مردکانی خویان بله وک پیغمبری خواه صلی الله علیه و سلم بوشیوه باسی کرده بلام زور زره افرتان دلن باشه ادی حالی ایمت چی لیده لبهشتا افرتانی دنیا دلن باشه اگه حوریه گونده جوان بیو امش اوابینو ناشیرن بینو هر خریکی خواه معنی لدنیا چنیده کن رگ ناکوین ادی لبهشتا چون پیاو آگای لیمه دمینه افرتی مسلمان لبهشتا لحوریکان جوانتر دبه لحوریکان ریکو پیکتر دبه جاره افرت به هیچ شویه اگ لو تمانی که لسری دمره لسر او تمانه نانچه تباش لسر تمانی که دیاری کراو بو افرتانی ایمه جوانتر دبن لبهشتا چون که او حوریانه آماده کراون و حتی با عبادت نگیشونه او شوینا بلام افرتی دنیا با عبادت گیشونه او شوینا بماندوبون با اطاع کردنی مردکی هر اکو پیغمبری خواده فرمی صلی اللہ علیہ وسلم هر افرتی بمری و مردکی خوی لی رازی بیا بهشتیه یعنی بز مردکی باش بیا مردکی رکو پیگ بیا دلی مردکی خوی نیشنه دیاره دبی پیاویجا و حقوق خانه بداتا او افرتی که
پێویستە پێی بدرێ لە ڕوانگەی شەریعەتی ئیسلامیەوە. جا ئەو ئافرەتە کە دەچێتە بەهەشت جوانەکەی خۆی بۆ دەگەڕێتەوە، ڕێکوپێچیەکەی خۆی بۆ دەگەڕێتەوە، کچایەتیەکەی خۆی بۆ دەگەڕێتەوە لە تەمەنی دیاریکراودا کە خوای گەورە لەسەر ئەو تەمەنە دەیباتە بەهەشت. یعنی ئەگەر تەماشاکەین وەڵای چوونی بەهەشتیش هێندە قورس نییە. تەماشاکە پێغەمەری خوا دەفەرمێ ئیذا سەلەت المەرئە خەمسەها، ئەگەر ئافرەت پێنج نوێژەکانی خۆی بکا بڕێک و پێچی، وەسامەت شەهرەها و مانگی ڕەمەزان بڕۆژوو بێ، و حەسەنەت فەرجەها داوێن پاک بێ، و ئەتاعەت زەوجەها گوێڕایەڵی مێردەکەی خۆی بکا، قیلە لەها دوخولی من ئەی الئەبواب الجەنەتی شئت. پێی دەڵێن بڕۆ ناو بەهەشتەوە، لە کام دەرگا عەزر لێیە لەوێ ڕابڕۆ بەهەشت. ئەوە بۆ چێیە؟ ئەوە بۆ کەسەیەکە بەو ئافرەتە خواناس و لە خواترسەیەکە ئیتاعی خوای کردووە و لە پاشان کە نوێژەکانی کردووە ڕۆژەکانی گرتووە و دایان پاک بووە و ڕەوشتی خۆی بە پاچی ڕاگرتووە و ئیتاع و گوێڕایەڵی مێردی خۆی کردووە، لە هەر دەرگا حەز بکە لە هەر دەرگایەک بچێتە بەهەشت. چونکە هەر دەرگایە و خەڵکێک تێیدا دەچێتە بەهەشت. دەرگای ڕێیانمان هەیە، دەرگای سەدەقەمان هەیە، دەرگای جەنگ و جیهاد هەیە، دەرگای سەلات هەیە. لەو دەرگایی کە ئەو حەزی لێیە لەو دەرگایەوە دەچێتە بەهەشت. لە فەرموودەیەکی تردا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ ئین ئەوەل زومرە تەدخل الجەنە على سورة القەمەر لەیلة البەدری. ئەوەل جەماعەت کە دەچنە ناو بەهەشتەوە دەموچاویان وەکو مانگی چواردە شەوق دەدا دەدرەوشێتەوە. دەفەرمێ ئەوەی لە دوای وان دەچێ وەکو ئەستێرەیەکی شەوقدار وایە. دەفەرن لیکل امرئ منهم زەوجتان سنتان، بۆ هەر پیاوێکیش دوو ئافرەتی دەدرێتێ. هەر ئافرەتێک کەوا پێی بگوترێ ئافرەت جگە لە ئافرەتەکەی خۆی دەبێتە نسیبی کوێ؟ دەبێتە نسیبی یەک پیاو. دوو ئافرەت دەبێتە نسیبی یەک پیاو، واتە پیاوێک دوو خێزانی هەیە لە بەهەشتا، جگە لە خێزانی خۆی کە پێی دەدرێتەوە، واتە بەوێ و ڕادەکا سێ خێزانی دەبێت لە ناو بەهەشتا. لە دنیادا زۆریان پێ ناخۆشە ئافرەتان، کاتێک کە باز لەوە بکرێ مەسەلەن پیاوێک دوو خێزانی هەبێ یان سێ هەبێ یان چواری هەبێ، بەڵام ئەو تەعەددودی زەواج و چەند ژنیەتیە لە ناو بەهەشتا هەیە، حۆریەکانی پێدەبەخشرێ. بەڵام خوای پەروەردگار ئەو کاتە دڵی ئافرەتان خاوێن دەکاتەوە لەو غیرەیەی کە هەیانە، لەوەی کە پێی ناخۆش بێ بڵێن هەموو پێیان خۆشە، ئەوەی لەبیریان نەبێ ئەوەیە. چونکن لە دنیادا بۆ پێیان ناخۆشە، کۆمەڵێک ئیمتیازات هەیە لەوانەیە ئافرەتێک بێ لەگەڵی بکاتەنی و تۆمحاتێکی دنیایی هەیە. لە بەهەشتە شتەکان هەمووان ڕازی دەکا، کەس لەوەی ناترسێ نەفەقەی کەم بێتەوە، کەس لەوە ناترسێ سپێنی ئیهمال بکرێ. خوای گەورە نەغ وای نەکردووە ئافرەتان هەموویان بە شێوازێک لە شێوازەکان لە پیاوەکانی خۆیان نێزیک دەبنەوە. جا پێغەمبەری خوا دەفەرمێ یورا مخ سوقهما من وراء اللحم، مۆخ و ئێسقانیان دیارە لە کوێڕا لە دوای لەحمەوە، واتە گۆشتیان ئەوەندە سپیە، ئەوەندە شوشەیە کە ئێسقەکانیان تێیدا دیارە، مۆخیان تێڕا دیارە. و پێغەمبەر دەفەرمێ وما فی الجەنەتی ئەعزەب، ئەم فەرموودەیە کە ئیمامی مسلیم و یا ئەحمەد ڕیواتی کردووە، دەفەرمێ لە ناو بەهەشتا واتە نە قەیرە کچ هەیە نە قەیرە کوڕ هەیە، لە ناو بەهەشتا شتیوانیە، واتە هەموو ئافرەتێک مێردی هەیە و هەموو پیاوێک ژنی هەیە. ناکرێ بڵێ وەڵا کچێکی گەنج مرد و هیچی نییە. ئەعزەب بەوە دەگوترێ یان عانیس ئەوەیە کە کچێک کە شوونەکە یان پیاوێک کە ژن نەهێنێ. ئەوانە لە ناو بەهەشتانین، مانای چی لە ناو بەهەشتانین؟ دەست نە بەهەشت بەس لەوێ ئەوان نامێننەوە، چونکە ئەو پرسیارە لای ئافرەتانیش دروست دەبێ. ئەدی ئەو ئافرەتانەی کە دەمرن پێغەمبەر فەرمویەتی لەوێ بە تەنها نامێنێتەوە. جا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەروەکو باسمان کرد لو اطلعت امرأة من نساء الجنة إلى الأرض لملأت ما بينهما ريحا، بەڵێ ئافرەتی بەهەشتی دنیا پڕ دەکا لە بۆن و بەرامە و بۆنی خۆش و بۆنی خۆشی دنیا سەرسام دەکا. ئەگەر بچینە ناو فەرموودەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموودەمان زۆرە لەو بارەیەوە، بەڵام بە چ شێوەیەک؟ ئایا بەهەشت هەر شتێکی وا ئاسانە ئینسان بتوانێ بەدەستی بێنێ؟ نەخێر. پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم بەهەشت ماندوو بوونی دەوێ و
و خو هلاک کردنی دوه بس ما لسن صفتی که حوری کان کرد لوانه که لمالکانی خوی ناس ندر و کو آفرتی دنیا روشتا ایوار لدوان به بیت ورش بخی و مندو به من دالکان لسوزی دایکایتی دور بن و باوکا که لسوزی جنو مردایتی دور به هر یکو بلای که در چون هبه نخیر لبه با اصراحت لی دانشتون لو پاری خوشیده و بس من کرد که آفرتانی بهشت و حوری کان بس چاویان لسر مردکانی خویانن و پاکن لهمو اوشتانه که آفره لدنیا دی بینه و پیاوانیش لدنیا به همان شوه اوشتانه هیز لناو آفرتی بهشتی دانیه شته که زور خوشتریشه او رو که تماشا دکه دنیای هنر و گورانی و هر یکه بناو عقبانگ لآفرتان دکه آفرتی گورانی بله خلق مسابقه چی بوده که بلام دبه آفرتی بهشتی چون گورانی بله پیغمبری خواهد فرمی صلی الله علیه وسلم لفرموده اگده که امامی طبرانی روایتی کرده فرمی این ازواج اهل الجنه لیغنین لازواجهن یعن لازواجهن بی احسن اصوات ما سمعها احد قط افرتانی بهشت گورانی دلن با پیاوکانی خواهن هی صوتیگ لدنیا ده کستی و خوشی نبیستو نگ اوانی که بزبری موسیقا و تپلو نازانم چی و دنیای باوکن بس بتوانه بستیت پیش برکیه کنه خیر لناو به هشتا افرتان گورانی دلن بو پیاوکانی خویان چه دلن؟ بس دکا دلن نحن الخیرات و خیرات الحسان اما باشترین افرتانین افرتانه که لم يطمثهن انس قبلهم ولا جان لحیاتی کس پنجی پیان نکوتوا نجنوکه دستی لداوا نپیاوی بگانه دستی لداوا آیا امن دلم اگر افرتانی دنیا پیاویش دستی لیه ندابه و پاک بوبی خوی زور کربه لانه زن دستی لیه دابه بز لناو بهشتا افرتانی بهشتی پاکن چه دلن؟ ازواج قوم کرام ينظرون بقرة اعین و این مما یغنین به نحن الخالدات فلا نمتهن نحن الامنات بز لو دکا که ایما لناو بهشتا دمینین و نامرین کس زیان من پی ناگینه دلنیای لویده کس نا من ترسینه و هر و ها یشی دیکه لصفات کانی اهلی بهشتی یا خود برین او افرتانی که دست نبهشت او حوریانی نو بهشت دائم لانتظاری پیاوکانی اندان یعنی چون اگر بلایگ داب روا یعنی بچیتا نو اسواقی بهش که انشاءالله لحلقه کانی دی که ده بازده که اوانا بشوی که زور ریکو پیگ جوانتر دبن یعنی روش با روش برو جوانی دارن هم پیاوکا هم اوان یعنی دمو چاو لویج ناکاد دمو چاو تیگ ناچه چاو کز نابه بجن دانای توا کوخو نخوشی و پسی و هیز درد و بلایگ لناو بهشتانیه هیز ترسو دل راوچیگ لناو بهشتی خواهی پروردگار دانیه تکاتا بهشتیگ بو شیوه خوش و رازاو به عزیزان به محولی زیادری باب دین و جهد و زیادر و مندوبونی زیادری باب کین تاوکو خواهی پروردگار شاد من که باب بهشتا عزیزان برزان و لمنگی پیروزی رمضان داین که ادرو پاداشتی او روجوانه تنها لای خواهی پروردگار دزدکوه به حول بدین انشاءالله زورترین عبادت زورترین چاکا زورترین خیر کن لو منگه دا شوکان بشونیج روژکان بروژو گرتن که اتکانه دی که با قرآن خویندن بسردان و دزگرتنی هجاران بای خواهی گوره لو بهشت ببرش من نکا تعلقه چیتر عزیزان بیوی خوشویز دگین و خواهی گوره یارو یاوری همو لایک من به و السلام علیکم و رحمت الله و برکاته.